اگر یکیتی و پارتی به هر دوکان بیلم اما یعنی حال بجاردن او قدس اقداس به وانی بدل نیایی و رکلت نیک ادواز نوا بو اوی لنی وانی انا بو اوی حال بجاردن سالی را بردو بکرای اگر مسائلی حال بجاردن و پرس و اشکالیتی حال بجاردن لحریم کردستانا پرس اکی وجودی بو اوی بو حزبکانی کردستان که علم وجودی تنانال نالم ستراتیجی علم وجودی بو اوی بدل نیایی و لکوتایی ئەیانتوانی ڕێککەوتنێکی کۆمەڵایەتی و گرێبەستێکی کۆمەڵایەتی و سیاسی بدۆزنەوە بۆی هەڵبژاردن بکرێ بەشەوە جەنابی سەرۆکی هەرێم کاکارزان تۆ وەڵامیم دەرەوە چەند جار بەرواری هەڵبژاردنی دەستنیشان کرد لە هەرێم چوار جار دیاری کردووە تا ئێستا چوار جار دەستنیشانی کردووە ئێ خێرە هەڵبژاردن ناکرێ کی هەڵبژاردنەکان تێکدا خۆ سەرۆکایەتی هەرێم نییە و نیە هەڵبژاردنەکان تێک ناکرێ حیزبەکانن ڕێناکەون چەند جار ئەمریکای کۆی کردنەوە نەتەوەیە گردووەکان کۆی کردوونەتەوە تەنانەت حکوومەتی عراق کۆی کردوون سەرۆکایەتی هەرێم کۆی کردوونەتەوە ناتوانن یعنی بۆ چونکە بەلایەنەوە ئەگەر و پرسێکی وجودی بوایە وەکو ئەوەی بۆ تۆ وجودیە بە دڵنیاییەوە گەشتن ڕێککەوتن